بێزان ساڵانە لە وڵاتی بەلجیکا بە گشتی ئەم یادە دەکرێ لە سەرانسەری بەلجیکا لە مانگی 8 و لە مانگی 9. ئەمڕۆ 18 سەپتەمبەر تەنیا لە بروکسلا هیچ ئۆتۆمبیلێک ناتوانێت بڕۆتان هەیە، لە کەسانی بە ساڵاچوو، بە تەمەن و کەسانی مناڵ، هەمووی ئەمڕۆ پاسکل داژووە، بە پیان پیاساکە. Come on, let's make some noise. Let's get it going. Make some noise, people. Oh, yeah. And now to get down this ladder. Look at the focus he's got in him right now. He needs to come down that ladder. Oh, my God. Let's make some noise. Let's get it going. Oh, yeah. Oui, c'est très agréable de venir en ville à vélo et de se promener sans les voitures, c'est très agréable. So it's beautiful weather, everybody's enjoying it, and I hope it will be more days of this, and I love it. Hello. جارویە جێ هەیە مەمنوعە، ئەو نەفەر دەرێ دابەزینەیە کە بابە مەمنوعە، دەرێ دابەزینەیە. لە دوو ئەوەی کە دێی نیقابە لەوێن دەرێکەیە لەسەر جسری، لەو لای جسرێ دەرێ نا لەکن فندق فەریدی بیاینە خوارێ، نا دەبی لە بازار نیشتیمان. ئەوەت یەک. لە دوو ئەوەی کە لێرە دەچیەوە لۆ بن جسری سەیداوەی دەچی، ئیزدیحامە وێن دەرێک، هەموو تەکسەکان نەفەرات لەوێ ڕاوەستانی، نەفەرات ئی بنەسراوە و ئەوانە لەوێ ئیزدیحامە، ڕێت دەگیرێتن، مرور لە پشتەوە ڕەقەمت دەنووسیتن، پێی دەرێ کاکە پێش ئەم گیرایە، دەرێ نەخێر. لە دوو ئەوەش دەبینی جێ هەیە ئیزدیحامە، نەفەر دەرێ دابەزین هەیە، جێیەکە مەمنوعە، جێیەکە خۆی بە خۆی مەمنوعە، نەفەر خۆی فڕت داتە خوارێ، ڕاناگری، خۆی فڕت داتە خوارێ. دێنە ئەو بازارە، لەو بازارە نەفەرەکەمان نیە، نەفەرەکەمان ئەمن لەسەر جسری سەیداوێ ڕادەوەستم، سلەکە بەناو شێخەلای دادێ. ناچار ئەمەش کە دەچینە سەرێ، نەفەرەکە لە سەری هەیە، مرورێک لێن دەرێکە ڕاوەستایە، بە ڕۆژێکی دوو جار ڕقەمە دەنووسی. یەک دومینیش ئێستا پاسی عسکەری حەی سەدام، کرێکاران کوران کەسیان نایەنەوە ئێرانە. لەبەر چ نایەن؟ کابرا لەناو بازاری مۆبایلان ئیش و معیشەتەکەی لێن دەرەکەی، ناتوانانی بێتن لێ ڕابێتە ناو ئەو بینایە. ئێستا مە پێشترێکە دەچوین لە لای بازاری دەرکەی دووەم ڕادەوەستاین، بۆمە باش بوو، بەس ئێستا کە ئەگەر 80% فەرقی کردە کە نەفەرەکەمان لێن دەر نمایە. لەبەر چش نمایە؟ چار نەفەر بێکەوە کۆ دەبنەوە، پارەکەی دەدەن، ئەکاتن 4000، لەسەر پاسەکە ناوەستێت. سانێ ژمارە قوتابخانێت بنەڕەت 239 قوتابخانە ئێزدیادی لێ تێتە خوندن سەری کوردستانێ، هەرێما کوردستانێ. هەر دیسا ئەف قوتابخانێت لخوارێ. ئەو پێشنیار و ڕاسپاردت بینە وەزارەتی دێ بتر دێ ئاسانتر ئێنە وەرگرتن. پێشنیارا سێ، لە زانکۆا دهۆک بابەتێ ئەدەبیاتا ئێزدیان بهێتە خواندن وەک بەشەک ئان لە کۆلیجا ئادابێ یانژ لە پەروەردێ. و مەسەلەن ئەڤە هاریکارەکی گشت رێڤەبەرێ گشتیە. بابەتێ ئێزیدیاتیێ لوان قوتابخانە بێتە خوندن، ئەوێ تا کجێتوان ئێزیدی. ئیجا هەلبەت لهێرە پشتی گۆڕین سەر سیستەمی خواندن کوردستانێدا شێوەیەکی گشتی هاتی ئێزیداتی، بابەت ئێزیداتی ئێکشوان باباتا بوو و گۆڕین سەر دەهات. لێگا ڤێل ڤێ دەرێ ئیرۆک و هەلکفتە بۆرینە 20 ساڵە هەندێک داخوازیش حکوومەت هەرێمش، وەزارەتە پەروەردەیش یا حکوومەتە هەرێمێ دبێن. کارێ ڤێ پروسسێ ئاسانتر کەت و دێ بتر خەملینت. ئایا ئێزدیاتی بدەیە بەرفرایە، دیراسەتا ئێزدیاتی بدەیە بەرفرایە، هەتا ئەم مدیر عامە و وەکیل مدیر عامە و مدیرا و مدیرا و مدیرا وزارەکە کامە دانێن بۆ ئێزدیاتی؟ ناڤێ پروسسێە تنێ دو خال، دو سەرنج هەینە. پێداچۆنە پرۆگرامێ خواندنا ئێزدیاتیێ بەشێکی کچکۆکەش مافێ ئێزدیا لە هەرێما کوردستانێ، ژ بەر کو یاسایا ژمارە 5 یا مافێن کەمینەیا بترش وێ چەندێ دەتەمە کو رێڤەبەریەکە تایبەت هەبێت، کو گەشەکردنا پرۆگرامی هەبێت، کو میزانیەکە تایبەت ژ هەبێت بۆ وێ چەندێ.